سڵاو خوێندکارانی خۆشەویستم کاتتان باش بە هیوای هەموو لایەک باش و سەلامەت بن. چاپتەری حەوتەم سێکشنی سێ ئێرە objectives or objectives distinguish between primary and secondary successions, identify some of the characteristics of the pioneer species, describe the sequence of the change occurring at Glacier Bay, explain the successional change that can occur when an existing community is disrupted. Successions disturbance such as fire, landslide, hurricane, and floods trigger a sequence of the change in the compositions. جۆرەکانی disturbance چی؟ ئەمانەگرێتەوە fire, landslide, ڕووخانی داڕمانی لایەکی شاخێک, hurricane, lava flows triggers a sequence of water change in the composition of community. کەواتێ کۆمپۆزیشنی کۆمیونیتیەکەکەیت ئەو ئیندیڤیدوەڵانەی ئەو سپیشیزانی کە ئەو کۆمیونیتیە پێکەوێن پێوتە کۆمپۆزیشنەکەی واتە پێکهێنەری ئەو کۆمیونیتیەن. ئەم دیستربنسا بێتەوەی چی گۆڕینی ئەم کۆمپۆزیشنی ئەم کۆمیونیتیە. کاتێک ئەمانە ڕوەدەن certain species flourish immediately after disturbance. ئەبێتە هۆی لەناوبردنی یان کەمبوونەوەیان لەو کۆمیونیتیە. دوای چیە بێت they are replaced by other species دیگەتە جێیەکەیان which are replaced by still others. Over time the composition of this community change بە تەواوەتی بە پێی کات کۆمپۆزیشنەکەیانە گۆڕێت دوای لێتێ بە پێی کات زیندەوەرێکی تر لەو شوێنە ئەژێوە وەکەوەی کە سەرەتا لێی ژیاوە. ئێمە پێناسەیەکمانێ definitionێکمانێ بۆ successions the gradual sequential regrowth باسمان زیندەوەرەکان چیەکەن بە بەردەوام کە زیندەوەرێک لەناوچێ زیندەوەرەکانی تر یان شوێنەکانی ئەمەش چیە gradually sequential regrowth of the species in area. دوو تایپی successionمان هەیە primary و secondary. جیاوازەکان چییە جیاوازی primary و secondary succession؟ لێرە highlightمان کردوە primary succession and secondary successions. The development of the community in area that has no supported life previously ئەو شوێنی کە پێشتر ژیانی لێنەبوو بێت و دوایەوە ژیان دەست پێ بکاتوە سەپۆرتی لایفکە ئەو پێوترێت primary succession. نمونە لە ڕۆسیا هەیە primary successionە پێشتر تەنها بەرد و تاشە بەرد بوونی ژیانێکی لێنەبووە بەڵام دواتر بۆتە شوێنێک کە ژیانی لێت دەست پێکردو بە سەپۆرتی لایڤەکەواتە شوێنێکت هەیە کە تاڵ سەپۆرتی زیندەوەرەکانەکە بۆی بژێ سەپۆرتی پلانتەکانەکە. For example بۆ primary succession barren rock sand dune or island formed by the volcano eruption. Secondary succession is the sequential replacement of the species that follow disruptions of extending the community. کاتە کۆمیونیتیەک لەناوەچێت کۆمەڵی سپیشی تر جێیەکانەگرێتەوە. بۆنە لێرە لەم ڕسمەیە دواترش باسێکین یەکەم جا بەرد بووە دوایەوە ستێپێک دێت کۆمەڵێک زیندەوەری بچووکەکانتر لایکنەکان لە سەرێ ژندوانە لەناوەچن ئەبن بە چی ئەبن بە کچەرێک لەو ناوەیەکەوە کات هەندێک زیندەوەری تر دواتر دوای ئەوان بژین. کەواتە ئێستا ئێمە لێرە differentiation between primary and secondary successionەکەین. Type of the succession, primary and secondary successions. Primary successions occur in area where no life existed before. I'm a property چیە property era property a primary succession no life existing before. Secondary succession previously had a life but there's a disturbance in that community وەکارێکە بۆ کە لەناو چوونە ئەم زیندەوەرانە. Example بۆ primary succession چیمانە؟ Barren rock
and sand dunes, Volcano Island. The rock ئەو شوێنەی و بەردەی ئەمەی کە تاشە بەردانەی کە هیچ ژیانێکی تیا نەبووە کە پێشتر تەنها سەوڵ بوو بێت یان دروست بێت لە دوای ڤۆڵکەینۆکانەوە هیچ ژیانێکی تیانەوە بەڵام ژیان دەست پێکا بە پێکات بەڵام لە سەکندەریە ناشوێنێکت هەیە بۆ نمونە ئێرە ژیانی تێ بۆی دیستربنسێکەوە دیسترۆیدی کۆمیونیتیەکە بۆ ئاگری و ناو سوتاوە هەموو ئەو پلانتانی لێ بۆ سوتاوە تەنها خۆڵێکت بۆ ماوەتەوە کەواتە ئەمە سەکندەری سکسێشنە لە دوای سەکندەری سەکسێشن هێنیشتە سۆیڵ لە یەکەمش هەڵپشی سەپۆرتی لایڤەکەوەکە ژیان خێراترتیا دەست پێکاتەوە وەک لە پرایمەری سەکسێشنز لەم پارتی خوارەوە جۆرێک سپیشیسمانێ پێنەوتێ پاینۆر سپیشیز تایبەتمەندیە سپیشتانە چییە؟ ئەم سپیشتانە لەو شوێنانی کە پێشتر ژیانیان لانەبوو پێیان پریدۆمیننت واتە خێرا ئەو ناوچەیە داگیرێکن تایبەتمەندیەکانیان سپیشتانە چییە؟ ئەڵێ predominant early in the succession called the pioneer species tend to be small زۆر بچووکن tend to be small and fast growing خێرا گەشەکەن و fast reproductions خێرا زیعەکەن pioneer species are well suited for invading and occupying disturbed the habitat. Primary succession often proceed very slowly and succession زۆر خاوە بۆ لەوەرەوەی ئەو شوێنی کە هەیە because the minerals necessary for the plant growth unavailable تەنها شوێنێک تێ بەردە تاشە بەردە هیچ مینراڵێک سۆڵێکی نییە بۆ ژیان بۆی پاڵپشتی بکات exampleێکی داوە پێمان glacier was related from eastern Canada about 12,000 years ago they lifted a huge stretches of the barren rock from which all the soil had been scraped. This geological formation called Canadian Shield کاتێک بە بەردە ئەمێنەوە لە دوای توانەوەی بەفرەکان پێوەی کەنەدی شیڵد بەڵام بە پێی کار فیزیکڵی ئەم بەردانە تێکەشکێن بەوەی فریزینگ وە ئەو ئاوی کاتچێتە بینی دەژە ڕۆکەکانەوە ئەدوای ئەکسپاند دەکات دەبێتەوە شکاندنی فیزیکاڵی ئەیشکێنێت freezing that broken the rock into smaller piece ئەمە جۆرێکی فیزیکاڵە کە کەبێتەوەی ڕۆکەکان تێک بشکێن دوایەوە زیندەوەرەکان گەشە بکەن لەسێت کورنە پرایمەری سەکسێشن دەست پێکات بەو زیندەوەرانی کە پاینۆر سپیشیزن یەکەم ستەیجە چیمان هەیە لایکن کاتە پرۆسەکە بەم شێوە یەکەم جا شوێنێکە تێ گۆرن بەر ڕۆک تێ و بەر ڕۆک تەیە دوایەوە لایکن یان پاینۆر سپیشەکان دەست بە ژیانەکەن لە شوێنە لایکن چییە mutualistic association between fungi either algae or cyanobacteria یان ئەڵجان cyanobacteriایە ئەوی لەسەرم بەردە هێمانە لایکنن پەیوەندیەکان چۆنە پەیوەندێکی میچوالیستیکە فانگایەکان ئەنزیمیانەیە ئەو ئەنزیمەوە کات کە چی بکە ئەسیدە بەردەکە تێک بشکێنێت شی کاتۆ مێنڕاڵەکەی ناوی دەربێنێت بەرد پێکاتی بەر ئۆرگانیک ماتەری تیایان لەگەڵ مێنڕاڵەکانە بەشە سەڵجەکەی سەرەوە کە ئەکرێت ئەڵجاکە یان سیانۆبەکتریاکە بێت فۆتۆسنتسیزەکات و خوارە کاربۆهایدرێت دووسێکە بەشی فەنگایەکاتەوە فەنگایەکەش ئەو مێنڕاڵی ناو سوێڵە بەشی پلانتەکاتە بۆی بەشی ئەو ئەڵجایان بەکتریادا کە بۆی بژێ کاتەمە میچوالیستیک ریلیشنشیپێکە بێتە هۆی چی بۆی شکاندنی بەردەکە کە بیکا بە خۆ دوایەوە ئەمانە ئەمبرنە بمە چیە بنە ئۆرگانیک ماتەرێک لەو شوێنە from decayed lichen along with the mineral from the rock began to form a thin layer of the soil ئەم شواکە لەسەرینەکە بە پێکات چینێکی تەنکی خۆڵ دروست بێت دا چینە تەنکەکە دروست بوو جۆرێکی سپیشیت کە پێوتێ گراس لایک پلانت وەکو لەم وێنەیەدا دیارە ئەم جۆرەیە نام ساڵزانە گراس لایک پلانتی پێوترێت پلانی بەڵام شێوەی دیاچن ئەمە جۆرێکی زیندەوەری بچووکن لەو شوێنە دەستکەن بەگەشە کاتێکم پلانتانە ئەمرن دێت Another
Their uh, decomposition of the added more organic material کاتێشیە بنەوە ئەبێتە هۆی چی زۆربوونی زۆری ئۆرگانیک مەتریال بۆ خۆڵەکە ئەم خۆڵەشواکە دواتر شربس کە جۆرێکی زیندە پلانتەکانن مامناوەندن واتە دارە مامناوەندەکان لەو شوێنانەیە بژین کە زۆر گەورە نابن وەکو بوشس دوایەوە دارەکان Prior to the much of the Canadian Shield is densely populated with the pine, lasma, and spruce trees, whose roots cling to the soil that some area is still only a few centimeters deep. A similar series of the change has been documented in the Glacier Bay, for example in the Alaska. Corina, لێرە ئەمە ستێجەکانی پرایمەری سکسێشنمانێت ماگەمجا بار ڕۆک دەست پێکە کە چییە ئەو شوێنە نەو سۆیڵە expose the rock lifted by glacier و lava دوایەوە پایونەر سپیشتەکان لەو شوێنانەیە پریدۆمینەنتە بن چیەکەن بۆی و ئەنزایمیان هیانە breaking down with the acid ئەو بەردە ئەو بەرڕۆکە شیەکەنەوە example بۆ پایونەر سپیشتەکان لایکلمانێ و فەنگای و ئەڵجای و ڕسانە باکتریا ئێڵی پلانتەکان کاتی ئەمان ئەمرن لە ناوەچن میکسچەرێک لەگەڵ سۆڵە فین سۆڵی کە دروستێکن ئەبێتە وەی چی کە ئێڵی پلانتەکان لەوەیە توان گەشە بکەن لەبەر چی سین سۆیل فۆرم بۆ گراس لایک پلان گرە و ئادد ئۆرگانیک مەتریال خۆڵێکی ئۆرگانیک مەتریالی تیا لەگەڵ چینێکی تەنکا بێتە کە زیندە دارە ناوناوەندەکان ستێجی شرب لێ بژێ سۆڵ become deeper and shrubs begin to grow دوایەوە یۆن فۆرەستەکان دروست دەبن کە یۆن فۆرەستەکان دروست بن دوایەوە فۆرەستەکان بە تاواتی دروست دەبن کە کۆتا stable قۆناغە دوایەوەی ستێجێکمانیە پێوترێ climates community stable nature forested formed soil may be still be shallow in the some places بۆ هەرینێک ئێمە ئیگزامپڵمان داوە لێرە secondary succession occur when existing community has been cleared by a disturbance such as agriculture but the soil has been left intact. If the secondary succession commonly takes about 100 years for the original ecosystem return. When دارستانێک تێکە لە ناوەچێت دوای 100 ساڵی پێویستە تاوکم دارستانە بگەڕێتەوە دۆخە ئاسایەکەی خۆی پرۆسەکە سەرێترە لە چاو پرایمەری سکسێشنە ستێجەکانی بەم شێوە دەست پێکە یەکەمجا succession typically begins with the annual grasses دوایەوەی کە خۆڵەکە ئەمێنێتە دوای لە ناوچونەکە یەکەمجا گژوگیاوردەکان دێن وەکو annual grasses mastratus Masterlies and dandelions. Successions proceed with perennial grasses. Perennial grass معنی لەگەڵ annual grasses. annual grassەکان کەوانە وەرزین ساڵانە بوون لە بەهارە هەن دوایەوە جۆرێکی تر دێت کە هەمیشەیین perennial grassەکانیان پێوترێت لەگەڵ شوبس ئەو بوش یان نەمان ڕۆکانی کە مامناوەندن دوایەوە جێگیان ئەگرێتەوە بەچی بە یۆن فۆرەستەکان و دواتر بە تاوتێگەنە ستێجی کۆتایی کە کلایمز کۆمیونیتیە ستێبڵترە کلایمز کۆمیونیتیان بەشەی یارە گرینگە کلایمز کۆمیونیتی دەفنیشنەکەی چییە یان تایبەتمەندەکەی چییە ستێبڵ پۆینتێک کەواتە لەو پۆینتە لەوە زیاتر گەشە ناکە واتە ئەمە ستێبڵترین خۆناغیان Traditional description of the succession in that community proceeded through a predictable series of the stage until it reached a stable ended climate community.